هەموو ئامێرێکی ئەم ئامێرانەی کە پێیان دەوترێ optical scanner، لە ڕێگای کۆمەڵێ تەکنیکەوە ئەتوانی هەر زانیارییەک لەسەر نەک هەر فۆرم بێ، لەسەر هەر شتێکی دیکە بێ ئەتوانێ بیسڕێتەوە، یانی توانای سڕینەوە هەیە لەم ئامێرانە. و من ماوەیەک پێش ئێستا، وابزانم چەند ڕۆژێک پێش ئێستا، هەندێ بابەتم بڵاو کردبوو، تیایا زۆر بە ڕوونی دیارە کە ئەم ئامێرە ئەتوانیت مۆرێکی سوور لەسەر فۆرمەکە بدا و هەمان شتیش ئەتوانێت کۆمەڵێ ژمارە لەسەر فۆرمەکە بنووسێت. واتە ئەم ئامێرانە توانای هەموو ئەو کردارانەیان هەیە کە بتەوێت پێی ئەنجامیان بدەیت. ئەم ئامێرە کە لەبەر چاوی چەند کەسێک کرابێتەوە هیچ ئاسەوارێکی پێوە دیار نییە و منیش ئەم تەکنیکەی کە بۆ جەنابتانی باسەکەم، بۆ بینەرانی بەڕێزی کەناڵەکەتانی ڕوونەکەمەوە، تەکنیکێکە کە لە ڕێگای پرۆگرامەوە ئەنجام ئەدرێ. دەکرێ هەندێک کاری با بڵێن تەکنیکی هەیە بە ئامێرەکەی بکەی، وەکو ئامێرەکە بڵێن وەکو ئەو ئامێرە لە بوارە بابەتە ڕەقەکانی، بەڵام زۆربەی کردارەکانی با بڵێن وەکو فیلتەرکردن یاخود وەکو سڕینەوە، ئەمە لە ڕێگای ئەو ئەلۆگۆریتمەوەیە کە هەڵسانگاندن بۆ شیکاری ئەو داتایانە کە لەسەر ڕەسمی فۆرمەکە گرتوێتی. بەڵێ. بۆیە ئەگەر ئامێرێک تەوقیت بکرێت لە با بڵێن هەشتی بەیانی بۆ شەشی ئێوارە کار بکات، ئەڵبەتە هەر ئەو ئامێرە ئەتوانی کاری تریشی پێ بکەی، واتە کە تۆ بتوانی تەوقیتی بکەی ئەوەنە بۆ ئەوەنە ئیش کات، کەواتە ئەشتوانی پێی بڵێی ئەوەم بۆ بکە و ئەوەم بۆ مەکە. من تێناگەم بەڕاستی تاوەکو ئێستا بەداخەوە چۆن کۆمیسیۆن ئامێرێک بەکارئەهێنرێ کە لە ڕێی بۆ نمونە کۆمپانیایەکی با بڵێن گەورەی بواری cyber security یا بواری تەکنەلۆجیا تێستی بۆ ئەم ئامێرانە نەکردووە، کە لە کۆتاییا کە ئەم ئامێرە وێنەی سەر ئەم فۆڕمە ئەگرێت نازانێ بۆ نمونە کاندیدی ژمارە یەک یا ژمارە 10 کێیە، بەس ڕەقەمەکەی ئەزانێ، ئەو ئیش لەسەر ڕەقەمەکەی ئەکات. واتە با بڵێن فۆرمەکە 100 کاندیدی تیایە، کاندیدی ژمارە 10 مۆرێکی لەسەر دراوە، ئەو لە کۆتاییا ئەم وێنەیە ئەکاتەوە بە ژمارە، ئەیکاتەوە بە یەک یا سفر. بۆ نمونە ئەگەر مۆرەکە لە کاندیدی ئەم ژمارەیە درابوو کەواتە یەک دەنگی بەرێ و سەرجەم دەنگەکانی تر سفر. بەڵێ. کەواتە معادەلەیە تۆ شتێکە کە من و خەڵکانی تر با بڵێن دیزاینی ئەکەن، یانی ئامێرەکە خۆی شتێک نییە بڵێ لە ڕێی کردارێکی معجیزەییەوە ئەمەت بۆ بکات.